ئەچینە لای تەوەری یەکەممان، لە تەوەری یەکەمماندا باس لە دروستبوونی هەستیاری ئەکەین لەگەڵ گۆڕانی وەرزەکاندا، وەک ئەزانین لەگەڵ گۆڕانی وەرزەکاندا زۆر کەسمان هەیە لەوەی کە ئەڵێت من تووشی هەستیاری ئەبم، زۆر کەسمان هەیە کە ئەچینە وەرزی پاییزەوە یەسەر ئەڵێ من تووشی هەستیاری ئەبم، یان زۆر کەسمان هەیە لە وەرزی بەهارا ئەڵێ تووشی هەستیاری ئەبن، بەڵام هۆکارەکانی تووشبوون بە هەستیاری چیە؟ ئەو خۆپارێزیانە چین کە ئێمە پێویستە بیکەین لە گەڵ گۆڕانی وەرزەکاندا بۆ ئەوەی کە تووشی هەستیاری وەرزی نەبین. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محەمەد جەزا نوری قەرەداغی پسپۆڕی نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ. دکتۆر سڵاوت لێ بێت و بەخێر بێیت. بەیانی باش دکتۆر بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر بێیت. با دکتۆر سەرەتا لەوەوە دەست پێ بکەین بزانین هەستیاری وەرزی چییە؟ بەڵێ هەستیاری لوت با ئێمە زیاتر ڕوونی کەینەوە هەستیاری لوت بەشێکە لە هەستیاری کە تووشی بۆری هەناسەیە بێ. بۆری هەناسە لە لووتەوە دەست پێکا تا یەتە خوارەوە بۆ بۆری هەناسەی سنگەکان. لەبەر ئەوە هەستیاری لووت لەم وەرزەدا زۆر زۆر باوە. وەرزی بەهار، هەرچەنگە وەرزەکانی تریش هەر هەستیاری هەیە، بۆ نموونە لە پایزا هەندێک کەس هەیە بەردەوام هەستیاری هەیە. هەستیاری لووت لە گژوگیاوە دروست ئەبێ بەتایبەتی لە وەرزی بەهارا کە دنیا سەوزە بێ گژوگیا پەیا ئەبێت شەرت نییە چونکە هەوا ئەیهێنێ ئەو تۆوەی کە گژوگیا دروستی ئەکا لەوانەیە لە شوێنی زۆر دوورەوە بیهێنێت هەندێ جار لای خۆمان ئیشتا گیا سەوز نەبووە بەڵام هەستیاری دەست پێکا لەبەر چی لەبەر ئەوەی کە هەوا لە دوور وڵاتەوە ئەیهێنێ و ئەچێتە ناو لوتەوە و هەر شتێکی نامۆ بچێتە ناو لوت یا بۆری هەناسەوە سروشتیە ئەبێ فڕێ بورێتە دەرەوە بە چ هۆیەکەوە فڕێ ئەورێتە دەرەوە بە پژمین لەبەر ئەوە ئەو مرۆڤەی کە تووشی هەستیاری ئەبێ سێ نیشانە ڕوو ئەوا لەو مرۆڤە یەکێ لەوانە پژمینە جی زۆرە دووهەمین ئاوی لوتە ئاوی لوتیش بۆیە دروست دەبێ بۆ ئەوەی ئەو شتە نامۆیە کە چۆتە ناو بۆری هەناسەوە بۆ ناو لوتەوە بشۆرێتەوە فڕێ بورێتە دەرەوە و بەهۆی ئەوەی کە ئەو دوو شتە ڕوو ئەات دیسان ناولوت ئاوسانێکی لێ دروست دەبێت ئەبێتە هۆی لوتگیران کەواتە سێ نیشانەی سەرەکی هەستیاری لوت پژمین ئاوی لوت لەگەڵ لوتگیران ئەمە بۆی هەیە ماوەیە درێژە بکێشێ ئەگەر چارەسەر نەکرێت ئنجا ئەبێتە هۆی ئەوەی کە لەوانەیە هەوکردن دروست ببێت. وەکو وتمان بۆری هەناسە لە لوتەوە دەست پێکا لەوانەیە ئەم هەستیاریە دابەزێ بۆ بۆری قوڕگ و دواتریش بۆ بۆری هەناسەی ناو سیەکان کە هەستیاری بۆری هەناسەی سیەکان هەندێ جار زۆر زۆر ئەبێ بە گرنگی چارەسەر بکرێ چونکە بۆی هەیە ببێ بە هەستیاریەکی بە قوت و ڕەبوو. زۆر باشە ئێمە بەردەوامە بین لە پرسیارەکانمان بەڵام بە خۆشەویستانمان ئاگادار کەینەوە لەوەی کە ئەم تەوەرەمان تەوەرێکی تەندروستیە لە ڕێگەی پەیجی کورساتەوە لەوێش بە شێوەیەکی ڕاستەوخۆیەوە توانن بینەری بن هەر پرسیارێکتان لا دروست بوو ئێمە بتوانین لە دکتۆری بپرسین و وەڵامێکی دروست بین بە ئێوەی خۆشەویست. دکتۆر هەندێک لەو هەستیارانە بۆ نمونە وەکو بەڕێز ئاماژەو پێ زۆر جار کاتیە ماوەی چەند ڕۆژێکە یاخود لەوانەیە هەندێک کەس هەر لەو کاتەیە تۆزێک دوور کەوێتەوە بە کلێنسێک یان بە پەڕۆیەکی خاوێن دەم و لوتی بسڕێ باشە بێ بەس هەندێک کەسێ لەگەڵی بەردەوامە بێ یعنی زۆر جار ئێمە کەسێکمان بینیوە چوین بەلای شوێنێکا سەوزای یان گوڵۆ کۆمەڵێک گوڵ و تایبەتی بۆنەکەی بووە پشمینەکەی لە حاد بەدەر بووە یعنی وای لێ کردووە ئاوی چاویشی هاتووەتە خوارەوە لە هەستیاریەکان لە کەسەکان و بۆ کەسەکان جیاوازی هەیە و گەر درێژخایەن بوو ئایا ئەو کەسە مەترسی لەسەرە یاخود نا؟ بەڵێ بەڵێ لە یەکێکەوە بۆ یەکێکی تر جیاوازی هەیە خۆی هەستیاری چۆن دروست دەبێ شتێکی نامۆ ئەچێتە لەشەوە لە لەشە تەفاعولێ دروست دەبێت ئەبێ فڕێ بورێتە دەرەوە شوێنی ئەو جەنگەی کە دروست دەبێت ئەگەر لە ناو لوتا بێت ئەو نیشانانە دروست دەبێت جا ئەو جەنگەی کە دروست دەبێت لە بینی دیفاعاتی ناو لەشە لەگەڵ ئەو شتە نامۆیەی کە لە دەرەوەیەت لە یەکێکەوە بۆ یەکتر بەڵێ فەرقی هەیە هەندێک کەس ئەو شتە نامۆیە زۆر بە قورسی محاولەیەکا فڕێی باتە دەرەوە هەندێک کەسی کەمتر لەبەرەوە هەندێک کەس هەیە. پژمینەکەی زۆر زۆرە زیاد لە لزوم یەعنی بەردەوام ئەپژمێ بەردەوام ئاوی لوتەتا وای لێت ئەمەگە لوتی ئەسڕێ بە مەنتیقەی هەمووی سوورە بێتەوە ئینجا لەگەڵ ئەوە چاو سوورە بێتەوە ئەخورێ ئاوێکی زۆری پێیەتە خوارەوە بە دوو جۆر ئاوی چاو یەتە خوارەوە جۆرێکیان چونکە بۆنی فرمێسک لە ناو لوتە ئەگیرێ بەهۆی هەستیارێکەوە لەبەر ئەوە لە ناو چاوەوە یەتە خوارەوە دووهەمین فرمێسک زیاکا دیسان ئەویش هەر شتێکە لە سروشتا دروست دەبێ بۆ ئەوەی ئەو شتەی کە هەستیارەکەی دروست کردووە لە ناو چاویا فرمێسک بیشواتەوە و فڕیاتە دەرەوە لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەو قسەیە زۆر زۆر ڕاستە زۆر زۆر جیاوازی هەیە. زۆر باشە یەکێک لە بینەرەکانمان پرسیاری کردووە ئەڵێت چارەسەری هەیە هەستیاری چارەسەری یەکجاری کە دووبارە ئەو کەسە تووشی نەبێتەوە؟ چارەسەری هەستیاری دوو جۆر چارەسەرە، چارەسەرێکیان خۆپاراستنە، چارەسەرێکیان دەرمان و بەکارهێنانی دەرمان و عیلاجە. خۆپاراستن ئەتوانین بڵێین هەندێ جار لەوانەیە نیوەی چارەسەرەکە بێ، بەڵام کێشەکە لەوایە یەک شت و دوو شت نییە کە هەستیاری دروست دەکات، بەڵکو جۆرەها شتە، لەوانەیە بڵێی دە شتە، سەت شتە یا زیاترە، هەندێ شت ئەو مرۆڤە هەستی پێکا ئەزانی بۆ چ شتێ هەستیاری هەیە، بەڵام زۆر شت هەیە بۆی نادۆزرێتەوە، حەتتا لە ڕێگەی ئێمەوانێ کە هەندێ جار دەرزی ئەرێ لە ژێر پێست بۆ چەنگەها شت بۆ بەعزە شتێک دەرەکەوێ بۆ بەعزە شتێ دەرناکەوێ لەبەر ئەوە خۆپاراستن تا ڕادەیەک دەوری هەیە بەڵێ بەڵام ئەگەر خۆپاراستنەکە چارەسەری نەکرد ئەوەکتە ئەبێ دەرمان بەکاربێنین دەرمانیش بە گوێرەی نەخۆشەکەیە بە گوێرەی چەنگ بە قوەتە هەستیارەکەی لەوانەیە دەرمانی ئاسایی و بەسیت بەکاربێنی لەوانەیە هەر جاری وا هەیە ناچار بین کە دەرمانی زۆر بەقوەت بەکاربێنین بۆ ئەوەی سەیتەرە بکەین بەسەر باشە هەستیارێکە. دکتۆر با جارێ تۆزێ لای هۆکارەکان بمێنینەوە دواجار ئەچینە لای بەشی چارەسەر بەدەر لە سەوزای و ڕوەک و ئانە هەندێک کەسمان هەیە بە کۆمەڵێک بابەتی کە هەستیاری هەیە یانی زۆر جار ئێستا ئێستا ئێمە دانیشتین لێرە گەر من بۆنێکی تایبەت لە خۆمم لەوانەیە بەڕێزێ هەستیاریت هەبێ و دەست بکەی بە پشمین و یان من بە هەمان شێوە ئەم جۆرە کەسانە ئەبێ چۆن بتوانن پارێزگاری لە خۆیان بکەن؟ شەرت نیە هەستیاری هەر لە بەهارا بێ هەر بۆ گژوگیا بێ بۆ تۆوی گژوگیا بێ بۆ تۆوی تەبیعەت بێ بەڵکو زۆر زۆر شتی تر هەیە کە هەستیاری دروست دەکا بۆ نمونە هەندێ خواردەمەنی هەیە هەستیاری هەیە بە باینجان هەیە بە تەماتە هەیە بە شتی تر بەهارات بەهارات تەبعەن. بە بیبەری توون. بیبەری توون. بەهار بیبەری توون ئەکرێت بە بەهاراتی بۆ نموونە. بەهارات زوربەی زۆری ئەتوانین بڵێین هەمووی لە نەباتەوە دروست ئەکرێت. لەبەر ئەوە هەندێک کەس بە جۆرێکی تایبەت بە بەهارات خواردەمەنی ئینجا لە ناو ماڵە تۆز و خۆڵی ناو ماڵ تەبعەن تۆزی ناوماڵ شتی تایە کە هەستیاری دروست دەکات هەرچەندە ئیستا مەکینەی کارەبا بۆ گەسک بەکارەهێنرێ بەڵام دیسان هاتوچۆی ناوماڵ ئەو تۆزە بڵاوەکاتەوە لە ناو ماڵە هەستیاری لە ناو جێگەی نووستنە هەندێ حەشەرە هەیە کە ئەو پیساییەی کە ئەیکا لە ناو توێی لێفە بەتانی یا چەرچەفە ئەمێنێتەوانێ زۆر کەس هەیە نەخۆشمان هەیە کە ئەڵێ دکتۆر من هیچ موشکیلەیەکم نییە کێشەم نییە ئەچمە ناو جێگەوە دەزەکەم بە پژمین و کۆکین ئەبێ هۆکاری ئەو هەستیاریە ئایا لە ئەو حەشەرەیەوەیە ئایا لەو تایدەوەیە کە بەکارێ هێنێ بۆ جلشتنەکە ئایا لە دەرمانی ترەوەیە ئایا لە شتی ترەوەیە ئەبێ بگەڕێن بۆی هەرچەنگە هەندێ جار زۆر زۆر زەحمەتە ئنجا یەینە سەر لە ئافرەتانا بە تایبەتی بۆن و مەوادی میکیاج و بۆیەی قژ و لە کوردەواریا خەنە و وەسمە و ئەوانە هەمووی لە نەباتاتە بەکارەهێنرێت دروست دەکرێ بە ئاسانی هەستیاری دروست دەکا ئنجا مەوادی کیمیاوی بە تایبەتی لە ناو ماڵا ئافرەت حەز لە موعجیزە و فاست و ئەو شتانەیە بۆ پاک و تەمیزی ناو ماڵەکەی، ئەوانە هەمووی مەوادی کیمیاوین بۆی هەیە کە هەستیارییەکی زۆر بە قوەت دروست بکەن. زۆر باشە لە سەرتادا ئەگەر هەرچ کەسێک تووشی ئەو هەستیاریە بووبێت لەوانەیە تۆزێک بە ئاسانتری بیگرێت ئەگەری هەیە لەوەی کە ئەگەر ئەم هەستیاریە فەرامۆشی بکات خۆپارێزی نەکات و وەکو بەڕێز ئاماژەت پێکرد لە کاتێکا کە پێویستی بە چارەسەر بێت چارەسەر نەکات زیانی هەبێت بۆ بەشێکی دیکە بۆ نەخۆشیەکی دیکە؟ خۆی چارەسەر زوربەی کات پێویستە بکرێت. خۆپاراستن زۆر زۆر باشە. مەسەلا بۆ نمونە نەخۆشمان هەیە کە هەستیاریەکی زۆر بە قوەتی هەیە پێڵین ماسک ببەستێ. لەوانەیە بەلایەنەوە زەحمەتە قەیچێکە بەڵام خۆ لە ناو ماڵە ئەتوانێ. خۆپاراستنەکە جاری وا هەیە پێڵێم دوو ماسک بکەرە سەر یەک سوودی هەیە. لەبەر ئەوە خۆپاراستنەکە زۆر زۆر زەروریە لە هەمان کاتا بەڵام چارەسەری کۆتایی ناکا ئیلا ئەبێ دەرمان بەکار بهێنرێ ئەگەر وەرزی بێ ئاسانە بۆ ماوەیەکی کەم ئەو دەرمان و عیلاجانە بەکارەهێنرێ دەرمانی بەسیت دەست پێکەین ئەگەر چارەسەر نەبوو دەرمانی بەقوەت یان ئەگەر ئەو نەخۆشە لە سەرەتاوە هەستیاریەکی زۆر بەقوەتی هەبوو مەجبورین دەرمانی بەقوەت بەکار باشە یەکێک لەو بەڕێزانە پرسیاری واکە ئەڵێ من هەستیاری هەمیشەییم هەیە و لە هەمان کاتیشا تام و بۆنیشم نەماوە ئایا ئەمە چی بکات؟ بەڵێ یەکێ لەو جۆرە هەستیاریانە هەر هەستیاری بەردەوامە وەکو باسم کرد شەرت نییە وەرزی بێت هەستیاری ساڵ دوانزەی مانگ هەیەتی هەر بۆ بیرخستنەوە حتا لە زستانە بۆنی سۆپا سۆپای نەوت. کە تازە دایەگیرسێنی تۆ غازەی کە هەیەتی کە تازە دایەگیرسێنی و کاتێ زوربەی خەڵک کە لە ناو ماڵا گەر بیکوژێنێتەوە دیسان ئەو بۆنە. لەبەر ئەوە هەندێک کەس هەیە هەستیاری بەردەوامی هەیە. لەبەر ئەوە ئەبێ بەردەوام عیلاج وەرگرێ بەردەوام خۆپاراستنیش بکات. خۆپاراستنەکە بەشێکە بێ لە عیلاجەکە. باشە دکتۆر یەک پرسیاری کە یانی زۆر جار ئێمە وەکو کەسی ئاسایی لەوانەیە هەستیاریمان بەو بابەتانە بێ کە بەڕێز ئاماژەی پێ بەڵام زۆر جار بیر لەوە ناکەینەوە گەر مناڵێکی ساوامان هەبێ کۆرپەیەک هەبێ یاخود مناڵێک هەبێ کە لەوانەیە ئەو ناسکتر بێ لەوانەیە ئەو کەمتر بتوانێت بەرگریەکانی ڕوبەڕووی بێتەوە ئێمە کە بزانین ئەو هەستیاریە بۆ خۆمان هەیە چۆن بتوانین ئەوانیش بپارێزین لەو هەستیاریە؟ ئەوە زۆر گرنگە بە تایبەتی ئەو کەسانەی کە جگەرە خۆرن بە تایبەتی لە ناو ماڵە ئەبێ حسابی نەوە خۆیان بکەن نەوە خێزانەکەیان بکەن ئەبێ حسابی مناڵ بکەن بەڕاستی خەڵکمانەیە جگەرە خۆرە ئەڵێ دکتۆر من ئەچمە دەرەوە جگەرەیە کێشم ئەو شتانەی کە هەستیاری دروست دەکەن تەبعەن لە گەورەش و لە بچووکیشا عەینەن شتە بەڵێ. و لەوانەیە بە ئاسانی ئەو هەستیارییە لە نا مناڵانا ببێ بە هەوکردن و ئیلتیهاب و کێشەکە زۆر زۆر سەختتر ببێت. لەبەر ئەوە پێویستە هەموو کەسێک ئەگەر مناڵی هەبوو پێش ئەوەی بیر لە خۆی بکاتەوە بیر لە مناڵەکەی بکاتەوە. زۆر باشە دکتۆر لەگەڵ ئەوەیا کە زۆر کەسمان هەیە کە پەتا ئەگرێت بەتایبەتی ئەمەی کە ڤایرۆسی کۆرۆنای گرتبێت لە دواییا ئەڵێ هەستەکەم تام و بۆنم نەماوە کە ئەمەش یەکێک بووە لە نیشانەکانی لە هەستیاریە کە باسمان کرد کەواتە ئەتوانین بڵێن هەندێ جار بەهۆی نەخۆشیەوەیە لەوەی کە کەسێک تووشی هەستیاری ببێت؟ بەڵێ کێشەی ئێمە لەم کاتە وەرزی بەهار هەستیاریەکی زۆرە لە هەمان کاتا تەوژمێکی زۆری ئەم کۆرۆنا تازەیەش هەیە. بەڵێ. بێجگە لە هەڵامەت و ئینفلۆنزای ئیعتیادی بەڕاستی هەندێ جار وا تێکەڵاوە بێ کە جیاکردنەوەیان زەحمەتە. حەتا بۆی هەیە نەخۆش هەستیاری وەرزی هەبێت لە هەمان کاتا کۆرۆنا تازەکەش بگرێ. کۆرۆنا زۆر کێشە ئەنێتەوە بۆ لەش. یەکێ لەو کێشانە تام و بۆنە. تام کردن لە ناو دەمایە، بۆن کردن لە ناو لووتایە و تەئسیر ئەکاتە سەر دەماری تام کردن و بۆن کردن. خۆشبەختانە هەندێ جار پاش ماوەیەک وردە وردە تام و بۆن ئەگەڕێتەوە، بەڵام تا ساڵێ ئێمە چاوەڕێیەکەین. ئەگەر دوای ساڵەکە نەگەڕایەوە بەڕاستی یەکێکە لەو کێشانەی کە لەوانەیە بەردەوام هەبێت و حەزەکەم پێو بڵێم تام و بۆن دوو شتی جیاوازن بەڵام بەیەکەوە لەزەتی خواردن و هەموو شتێکی تر دروست دەکات لەبەرەوە ئەگەر بۆنکردن نەمێنێ تامی خواردنیش کەمە بێتەوە ئەگەر تام نەمێنێ بەس بۆن هەبێ دیسان کێشە ئەنێتەوە هەردووکی بەیەکەوانێ لەزەتی خواردن و ژیان پێک زۆر باشە بچینە سەر قوڕگ و باسی لوتمان کرد دکتۆر زۆر کەسێ زۆر جاڵێ نازانم ئەڵێی دایم تۆزێ خۆڵ لە دەممایە. دایم قورگی گیراوە دایم بەردەوام ئەیەوێت پاکی کاتەوە یاخۆ کرخە خرخێکی زۆری یاخو کۆکە کۆکێکی زۆری هەیە ئەمەیان لە چیەوە هەستیاریە تووشە بێ ئێستا لەوانەیە یەکێ لە نمونەکان ئێستا ئەڵێن لە بەیانی خۆڵبارینێک دەستی پێکردووە کەمێ ئەمە یەکێکە لە هۆکار چی کە وای لێکا کەم کەس وای لێ بێت؟ خۆی وەکو باسم کرد هەستیاری بۆری هەناسە لە لوتەوە دەست پێکا بۆ قوڕگ و بۆ بۆری هەناسەی سنگ لەو شوێنانەی کە دیسان هەستیاری ئەگرێ پۆڕی قوڕگە. ئەو نەخۆشەی کە هەستیاری لوتی هەیە بۆی هەیە بۆ نموونە ئەڵێ مەڵاشوم زۆرە خورێ، قوڕگم زۆرە خورێ، چڵک و پیسی دروست ئەکات، مەجبورم قرخە قرخ ئەیهێنمە دەرەوە، چۆن لە ناو لوتا ئەو شلەیە دروست ئەبێ بۆ ئەوەی ئەو مادەی هۆشتیاریە فڕێاتە دەرەوە، لە هەمان کاتا قوڕگیش عەینەن شتە. بەڵام ئەوەی کە ئەبێ جیای کەینەوە هەندێ هۆکاری تر هەیە بۆ تێکچوونی ناو قوڕگ کە شەرت نیە هەستیاری بێ بۆ نموونە هەوکردنی دیواری قوڕگ بێجگە لە هەستیاری هەوکردنی موزمین هەیە درێژخایەن هەیە کە ئەبێتە هۆی بە تایبەتی لەو کەسانە کە جگەرە خۆرن کە ئەو شوێنانە ئیشەکەن کە مەوادی کیمیاوی تیایە ئەوانەی لە باخا ئیشەکەن بە تایبەتی پەین سەماد بەکارەهێنن مەوادی کیمیاوی بەکارەهێنن جۆرێک لە با نەڵێین هەستیاری هەیە، بەڵکو هەوکردنی دیواری قوڕگ هەیە کە دیسان ئەبێتە هۆی ئەوەی کە ئێش و ئازاری بە جۆرێ دروست ئەکا، ناڕەحەتی دروست ئەکا، لە هەمان کاتا چڵکی ناو قوڕگ دروست ئەکا کە وای لێ ئەکا ناوبەناو یا قوتی با یا فڕێی باتە دەرەوە. زۆر باشە ئینجا دکتۆر لەوانەیە زۆر کەسمان هەبێت بڵێ پێشتر من هیچ هەستیاریەکم نەبووە پێش ئەوەی کە جوانکاری بۆ لوتی بکات بەڵام لە دواییا کە جوانکاری کردووە بۆ لوتی لە ئێستا هەستەکەی لەوەی کە هەستیاریەکی زۆر زۆری بۆ دروست بووە ئایا هۆکارەکەی جوانکاریەکەیە کە بۆ لوتی کردووە یان هەر هۆکارێکی دیکەی ئەم لە ئێستایا دەرکەوتووە نیشانەکانی؟ ئەو کەسانەی کە قابلیەتی هەستیاریان هەیە لە ناو لوتیانا دەستکاری کردنی لوت بە هەندێ جار ئەو مەوزوعە ئەوروژێنێ زیاتر ئەو شتە ڕاستە لەبەر ئەوە نەوەک هەر جوانکاری بەڵکو نەشتەرگەری لووت بە عام هەموو نەوعێکیان هەندێ جار ئەو هەستیاریە زیاتر ئەوروژێنێ ناڕەحەتی نەخۆشەکە زیاتر ئەبێ. باشە دکتۆر زۆر جار ئێمە زۆر کەس ئەبینین کە ئەم توشی ئەم هەستیاریە بێ تا چەند گرنگە بەبێ ئەو پرسی پزیشک لە خۆیەوە نەڵ دەرمان بەکار نەیەنێ یانی یەکسەر ڕاستەخۆ پەنا با بۆ دەرمان پەنا با بۆی کە ئیتر لە ماڵەوە ئەو ئەڵێ خوشکەکەم توشی ئەوە بوو یەکسەر ئەمەی خوارد ئەم حەپەی خوارد یان ئەم شروپەی خوارد چاک بوو یاخود خۆی پەنا با بۆ یەکێ لە دەرمانخانەکان حەپێکی بدەست کەوێ ئەمانە چەند گرنگە پێش ئەو پرسکەی چونکە لەوانەیە دەو هەستیاریە کاتی بێ وەکو بەڕێزی ئەڵێی بڕوات و خۆت بەرگری لەشی خۆت بتوانێ بیکاتە دەرەوە بەڵام تۆ ئەم دەرمانە ئەخۆی ڕاستە لەوانەیە تۆزێ زووتر چاکەکاتەوە بەڵام لەوانەیە گرفتی کەو بۆ دروست کات ئەمە تا چەند گرنگە پرس کرێت. خۆی بەرگری لەشی مرۆڤ بۆ هەوکردن زۆر باشە بەڵام کێشەی ئەم بەرگریەیە بۆ هەستیاری کە ئەو نیشانە گەورانە دروست دەکات وەکو وتم ئەمە شەڕێکە لە بەینی شتی نامۆ لەگەڵ بەرگری لەشی ئینسانا کە دروست دەبێ لە لوتا بێ لە قوڕگا بێ لە بۆری هەناسا بێ لە چاوا بێ لە پێستا بێت وە نییە ئەم بەرگریەیە کە ئەو مشکلە گەورەیە دروست دەکات بەڵام بەڕای من ئەو کەسەی کە هەستیاری بۆ دروست دەبێ خۆی فێرە هەموو ساڵێ ئەڵێ لە بەهارا لێم ئەوروژێتەوە بەڕای من بە دەرمانی گونجاو وەرگرێت بۆ کێشەکە چارەسەرکردنی کێشەکە لەبەر ئەوەی چونکە ئەگەر بۆ ماوەیە درێژە بکێشێ ئەم هەستیاریە و چارەسەر نەکرێ بۆی هەیە ببێ بە هەوکردن بۆ نمونە نەخۆش هەیە یە بۆ لامان ئەڵێ ماوەیەکە من ئەم هەستیاریەم هەیە ئیستا ناوچەوانم یەشێ دەموچاوم یەشێ سەرم یەشێ ئەمە دەلیلی ئەوەیە کە هەستیاریەکە ئەوەنگە تەوژمی زۆرە یا بۆ بە هەوکردن کە تەسیری کردوتە سەر جیوبەکانی لوت هەوکردنی جیوبەکان یەکێکە لە کێشەکان کە هەستیاری دروستیەکە لەبەر ئەوە بەڕای من ئەو کەسەی بە تایبەتی کە ئەزانێ ساڵانە ئەو کێشەیەی هەیە زووترین کات چارەسەری گونجاوی ڕێک و پێک وەرگرێ بۆ ئەوەی بە زووترین کات چابێتەوە. بەڵام بەو مەرجەی پزیشک بیاتێت لە خۆیەوە شت بەکار نێنێ. پێویستە. زۆر باشە یەکێکی دیکە پرسیاری کردو کۆمێنتی نووسیوە ئەڵێت قوڕگم ئەخورێت لەگەڵ گوێم دایمە قوڕگ و گوێی ئەخورێت دایمە ئەڵێ ئەبێت هۆکارەکەی چی بێت و زۆر ناڕەحەتم ئەکات. ئەویش جۆرێکە لە هەستیاری بەڵام بەداخەوە بۆ مەسەلەی گوێ با باسی کەین لە خوراندا خۆی هەموو خوراننێ ئەگەر شوێنەکە بخورێنی خورانەکە زیاکە ناو کۆمەڵگای ئێمە فێرە کە دائیمە دوای حەمام گوێی پاکاتەوە ئەو پاکردنەوەی گوێچکە چەند کێشەیە دروزەکە بۆ نمونە ئەگەر ئەو مەبەستی ئەوەیە ئەو شتە واکسەی کە لە ناو گوێچکایە بیهێنێتە دەرەوە پاکی کاتەوە یەکەم خۆی خواکردە ئەو شتە گوێ خۆی خۆی پاکاتەوە دووهەمین ئەم ئەگەر هەوڵ بات کە پاکی کاتەوە ئەوەنگەی پاکێ کاتەوە دووسێ ئەوەنگە پاڵی پێوە نیە بۆ ناوەوەی دوایی تووشی کێشەیە بێ بەڵام دیسان ئەو پاکردنەوەیە ئەو خوراننە بە تایبەتی لەو کەسانە کە هەستیاریان هەیە ئەبێتە هۆی خورانن لەبەر ئەوە خوراننی گوێچکە بەشێکە لە هەستیاری، بەشێکی تریشە لە دەستکاری کردن. کە دەستکا ئەوەنگە پێستی ناو بۆری گوێچکە ناسکە بە ئاسانی ئەڕوشێت ئەبێتە هۆی لە سەرەتا بە خورانن دوایی ئەبێ بە ئەیش و ئازار. لەبەرئەوە باشترین شت ئەوەیە ڕاستە هەستیاری چۆن چاو، لوت، قوڕگ دروست ئەکا لەوانەیە گوێچکەش دروست کات. زۆر باشە کەواتە با لەسەر ئەمەیان بمێنینەوە دکتۆر چکە ئەمە پەیوەندی بە هەموومانەوە هەیە زۆر جار کەسێک خۆی ئەشوات یاخود لە دوای ئەوەی کە یەتە دەرەوە ئەستەکا بەشێکی کەم ئاو لە گوێیا ماوە یاخود گوێی کپە بێ هەوڵەیات پاکی کاتەوە وشکی تۆ کات. ئەم ڕێگایە بە هەڵە ئەزانی یانی واز لەمە بێنین و بە دلی ئەمە چیە گەر ئێمە بیکەین بۆی هەم لەو کپ بوونە ڕزگارمان بێ هەم ئەو ئاوەشی تیای کۆبۆتەوە بێتە دەرەوە. بەڵێ بەداخەوە ئەمە کێشەیەکی گەورەیە لە ناو خێزانە من بۆم وەکو نەخۆش بۆم ئەگێڕێتەوە ئەو قوتوی لۆکەیە دائەنێن حتا مناڵی بچکۆلە چاو لە گەورە ئەکات لەم بەینە مناڵێکم هەبوو بە هەمان جۆر بەکاری هێنابوو، مناڵێکی بچکۆلە بۆ ناو گوێچکەی پردەی گوێی دڕانبوو. ئەمەگە بردبوویە ناوەوە. خوویەکی باش نییە. بەڵام ئەگەر بیانووی نەخۆش، بیانووی خەڵک ئەوەیە کە ئاو ئەچێتە گوێچکەوە، ئاو بە ئاسانی ناچێتە گوێچکەوە. من هەموو کات بە نەخۆشەکان ئەڵێم ئەگەر بە ڕێکی ئاو بکەی بە سەرتا، ئەم قەراغی گوێچکەیە نایەڵێ ئاو بچێتە گوێچکەوە بەڵام خەڵکێکی زۆر سەری خوارەکاتەوە یا هەر خۆی ئەیەوێ ئاو بکە بە حساب گوێیەشوە ئاوە کاتێ گوێچکەیەوە بە دووشەکە دەستی دووشەکە ئەگرێی نێ بە گوێیەوە ئەگینا بە شێوەیەکی سروشتی ئەگەر ئاو بکا لەسەرەوە بۆ خوارەوە بە سەریا بە هیچ جۆرێ ئاو ناچێتە گوێچکەیەوە. کە ئاو چووە گوێچکەیەوە مەعنای ئەوەیە خەتای خۆیەتی. دوای ئەوە پاکردنەوەی گوێچکە لەم چاڵە زیاتر پێویست ناکا دەستکاری کرێ. ئەم چاڵەش ئینجا شتێکی تریش هەیە تەبعەن ئەو لۆکانە بە هیچ جۆرێک ئەوە شتێکی تیجاریە بە هیچ جۆرێک پێویست ناکا خەڵک بەکاری بێنێ ئێمە تەنها ئەو کەسانەی کە کێشەی ئیلتیاباتی گوێچکەیان هەیە و دەرمانی بۆ ئەنووسین ئەڵێین ئەم دەرمانە بەکاری بێنە بۆ ناو گوێچکە و ئەوە بۆ ئەو شتە قەیچێکە زۆر ئیعتیادیە بەکاری لەوە زیاتر بۆ پاکردنەوەی گوێچکە یا خوراننی گوێچکە شتێکی باش نییە شتێکی زۆر زۆر غەڵەتە کێشەی زۆر زۆر گەورە ئەنێتەوە بۆ خەڵک کە بە هیچ جۆرێ پێویست ناکا بەکاری بهێنن. جا یەک شتی کەش هەیە وەڵا پەیوەند با من زۆربەی بە تایبەتی پیاوان دکتۆر لەوانەیە لەم جۆرەش هاتبێتە لایت بەڕێزت سویچی سەیارەکەی پێیە ئیتر خەیاڵی ڕوا جاری وایە کاتە گوێیەوە بە سویچەکە یاخود زۆر جار کلەنسێکی تێوە پێچێ گوێی پاکاتەوە ئایا ئەم ڕێگانە تەندروستە؟ زۆر زۆر غەڵەتە تەبعەن ئەوە فیتەر دەرنەفیزەکە بەکارەیەنێ. بەداخەوە. سایەقی تەکسی یا ئەوەی کە سەیارەی لێ ئەخوڕێ سویچەکە بەکارئێنێ هەرچی شتێ لە ماڵا یەکێ بیەوێ دەستی کەوێت و بتوانێ بە گوێیا بکا بەکاری ئەهێنێ بەڵام بە نیسبەت خانمانەوە بە تایبەتی نینۆک نینۆک بەکارەهێنن بۆ خورانەکە کە نینۆک تایبەتی تیژە لەبەر ئەوە بە ئاسانی پێستی بۆری گوێچکە بە ئاسانی برینارە بێت و کێشەی گەورە دروست دەکات بۆ خەڵک. دەست خۆش بێت. کەواتە هەر لەسەر گوێی بابیش پرسیارێ بکەم شۆردنی گوێیەکان ئاساییە لای دکتۆر؟ لە حاڵەتی پێویستا شۆردنی گوێ کە لای دکتۆرە بەڕێزەکان ئەکرێت ئاساییە لە حاڵەتی پێویستا؟ کاتی پێویست بەڵێ. باشە. ئەگەر پێویست بکات شتێکی ئاساییە. باشە لەگەڵ ئەوەی ئێستا لە تۆڕە کۆمەڵایەتیەکانا چەندین پەیجمان هەیە ڕیکلامەکا ئەم جیازە وا گوێ پاکاتەوە بۆ نمونە ئەمە باشترین شێوە توانی گوێ پاک بکاتەوە بەڕێزتان وەکو پزیشکێک تا چەند لەگەڵ ئەمانەن؟ شتی تیجاری زۆرە تەبعەن شتی بازرگانی زۆر زۆرە بۆ هەموو نەوعە نەخۆشیەک بۆ هەموو نەوعە شتێکی تر بەعزێک ئیسفادەی لێ کردو ئەکەوێتە بازاڕەوە ئەگەر ئیسفادەشی نەبێت سوودی نەبێت ژمارەیەکی زۆر خۆ لێ ئەفرۆشرێ. یەکێ لەو شتانە ئەم جیهازانەیە کە دوو سێ جۆر منیش بینیومە بڵاو کراوەتەوە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانە بە ڕای من تەبعەن شتێکی باش نییە چونکە بەو جۆرە سوود بەخش نییە کە پێویست بکا بەکار بهێنرێت و بە سەراحەتەن چڵکی گوێچکە ڕاستە لە هەندێک کەسە ئەو کەس بەتایبەتی ئەو کەسانەی کە پێستیان چەورە بۆی هەیە چڵکی گوێچکە زیاتر دروست بکەن بەڵام بە سروشتی خۆی ئەکەوێتە خوارێ هەندێ جار کۆمەڵ ئەبێت پێویست دەکا دەستکاری بکرێ دەربهێنێ تەبعەن پاکردنەوەی گوێچکە بە ڕای من هەر ئەبێ یەکێکی پسپۆر لەو بوارەدا ئیشی تیا بکا چونکە گوێ لە ناوە زۆر ناسکە پەردەی گوێ بە ئاسانی زەرەرمەنگ ئەبێت ئێمە نەخۆشی زۆرمان هەیە کە محاوەلەی کردووە بەو ئامێرانە یا بە ئامێری تر یا بە شتی تر گوێچکەی پاکاتەوە تووشی کێشەی گەورە بووە و چارەسەرەکەی دوایی زۆر موشکیلەی بۆ ناوەتەوە. با بێمەوە سەر پرسیاری گوێچکە شۆردنەکە لای دکتۆرەکان، کەی پێویستە گوێ بشۆرێت لە چ کاتێکدا؟ خۆی چڵکی گوێچکە ئەگەر هەر توێژێ بێ بەسەر پێستی گوێچکەوە هیچ کێشەیە دروست ناکات. ئەگەر پەرە بسێنێ زۆر زیاو بکات ئەگەر درزێکیش بمێنێ لە کونی گوێچکە گوێچکە هەر بیستنی تەبیعیە بێت سروشتیە هیچ موشکیلەی تیا نابێ کە ئەو درزە بچکۆلەیە ئەو کونە بچکۆلەیە ئەوەش گیرا یەکسەر گوێ کپە بێت گوێ کپ بوونەکە بەهۆی ئەو چڵکەوە ئەو واکسەوە ئەبێ چارەسەر بکرێ چارەسەریش هەر لای دکتۆری پسپۆڕە چارەکەشی شەرت نییە بە شتن بێت هەندێ جار ئێمە ئامێری تایبەتیمان هەیە ئەیبەین بۆ ناو گوێچکە ڕایەکێشین بە ئاسانی یەتە دەرەوە. هەندێ جار چڵکەکە زۆر نەرم و شلە ئەتوانین بە جیهازی هەوا سەکەر ڕایکێشین بیهێنینە دەرەوە. هەندێ جاریش هەیە نە ئەو زۆر تونگەیە نە ئەو زۆر شلەیە لەبەرئەوە پێویستە کا گوێ بشۆرێ. ئامێری تایبەتی هەیە بۆ گوێشتن و ئەبێ لەلایەن زەلامی پسپۆڕەوە بکرێ، دکتۆری پسپۆڕەوە بکرێ، من ئاگام لێیە لە لایەنی ترەوە ئەکرێ، زۆر کات کێشەی گەورە بۆ نەخۆشەکە دروست دەکات. باشە دکتۆر بچینە لای کەسانی بەساڵاچوو، ئەو کەسانەی کە ئەچنە تەمەنەوە لەوانەی تر بیستنیان کەمتر بێتەوە یاخود هەندێک لە نەخۆشیەکانی گوێ ئیلتیهابە لەبەرئەوەی زۆر جار چڵکەکە خۆی یەتە دەرەوە ئیتر لەوانەیە زۆربەی خێزانەکانی ئێستا گوێی لێمان بێ ئەڵێ حەز ناکەین ئاوا بیبینین بۆی پاکاتەوە ڕێنمایی بەڕێزتان چییە چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکەن چۆن گوێیان بۆ پاکەنەوە بۆی کە خۆی گرفتی هەیە گرفتەکەی بۆ زیاتر نەکەین؟ بەڵێ مرۆڤی بەساڵاچوو بەهۆی تەمەنەوە دەماری گوێچکەی وردە وردە بەرەو کزی ئەڕوات. بەڵێ. شەرت نییە هی چڵک و پیسی بێ پاکردنەوە پێویست بکا بۆ گوێچکەی. پاکردنەوە پێویست بکا وەکو هەموو کەسێکی تر عەینەن ئەنجامی ئەبێ پێویست دەکا پاکرێتەوە ئەگەر چڵکی تیا بێ. ئێمە زۆر نەخۆشەیە یە بۆ لامان بەهۆی ئەوەی کە بەناو گوێچکەی چڵکی تایە تەمەنێکی زۆری هەیە پاش ئەوەی کە فەحسێکەین دەرەکەوێ هۆکارەکەی چڵکەکە نییە بەڵکو تەمەن لە سەروو شەست ساڵەوە وردە وردە نەوەک هەر بیستن بەڵکو چاو کزە بێ، هەستی بۆن کردن کزە بێ، هەرسی تام کردن کزە بێت، لەبەر ئەوە لەوانەیە دەماری گوێی وردە وردە بەرەو زەعیفی بڕوا. بەڵام حەزەکەم شتێ باس بکەم کە هەر لەو جۆرەیە. ئێستا نمونەیەکی زۆر گەنجمان هەیە کە دەماری گوێچکەیان وردە وردە خەریکە زەعیفە بێ بەهۆی دەنگی بەرزەوە بەتایبەتی ئەوانەی کە headphone بەکارێنن گەنجەکان بۆ بینینی هەندێ یاری و یا حەتا گوێ گرتن لە گۆرانی بە دەنگی زۆر بەرز هۆکارەکەی ئەبێتە هۆی ئەوەی کە دەماری گوێچکەی زەعیف بێ من نەخۆشم هەیە ئەتوانم پێو بڵێم و بە نەخۆشەکەش ئەڵێم ئەڵێم تۆ تەمەنت سی ساڵە بەڵام گوێچکە و تەمەنی چل ساڵە لەبەر ئەوە شەرت نییە هەر تەمەن دەور ببینێ بەڵکو ئەم شتە نەی کە ئیستا زۆر باوە لە ناو کۆمەڵگا هەندێ جار زیانی زۆر گەورە بەخشیانێ. زۆر باشە بێینە سەر چارەسەرێکی هەستیاری بگەڕێینەوە سەر هەستیاری کەی پێویستە تەبخیر بکرێ یان هەڵمی سەر سنگ بکرێ بۆ نەخۆشەکان کاتێک کە هەستیاریان هەبێ کەی پێویستە هەڵمی سەر سنگ یان تەبخیر بکرێ بۆ ئەوانەی کە تووشی هەستیاری ئەبن؟ بەڵێ بۆ ئەوانەی تووشی هەستیاری ئەبن وەکو پێم وتی خۆپاراستن دەورێکی باش ئەبینێت بە تایبەتی ئەو شتانەی کە مرۆڤ هەست دەکا بۆ چ شتێ هەستیاری هەیە ئەتوانێ ئەگەر ئیمکان بێ لێی دوور کەوێتەوە هەندێ جار ناتوانێت لێی دوور کەوێتەوانێ بۆ نمونە یعنی تۆزی ناو ماڵ ئەتوانێ ماسک ببەستێ بەڵام لە ساسە لەوانەیە نەتیجەی نایەتێ خواردەمەنی ئەتوانێ لێی دوورکەوێتەوە ئەو خواردەمەنیە مەسەلە هەندێ کەس بۆ هێلکە هەستیاریان هەیە هەندێ بۆ شیر هەستیاریان هەیە لەبەرئەوە خۆپاراستنەکە لەوانەیە دەورێکی باش ببینێ بەڵام هەندێ جاریش بە هیچ جۆرێ ئیسفادەی نیە لەبەر ئەوە ڕووەکەینە دەرمان و عیلاج. دەستەکانت خۆش بێت دکتۆر ئێمە سوپاسی تۆ ئەکەین بە هیوای ئەوەی کە گرفتی هەستیاری نەبێتە بەشێکی ئەوەی کە کەسەکە هەست بکات کە ئیتر ئەم گرفتە تەشەنا ئەکات ئەگەر زانی گرفتەکە درێژخایەن بوو سەردانی پزیشکی پسپۆڕ بکات بۆی کە بتوانێت ئەو چارەسەری باتەوە لە هەمووشی گرنگتر ئەوەیە کە خۆمان بپارێزین خۆپاراستنەکە زۆر باشترە لە چارەسەرەکە بۆی کە بتوانین هەموومان تەندروستێکی باشمان هەبێت دووبارە سوپاس بۆ سوپاس بۆ ئامادەبوونت سوپاس زۆر بۆ سوپاس ئامادەبوونت سوپاس زۆر بۆ زۆر بەخێر زانیاریەکانت دەست زۆر خۆش. سوپاس.